بەتە دوای ئەوەی کا پێنجشەمین ڕابردوو ئەنجومەنی سەرکردایەتیەکێتی نیشتیمانی کوردستان لە بارەگای مەکتەبی سیاسییەکێتی کۆبووەوە دوابەدوای ئەوەش بەلاغێکی دووخاڵیان بۆ ڕایگەشتی خستەڕوو کە دیارترینیان پرسی کاراکردنەوەی پەرلەمانی کوردستانە بە زووترین کات و هەروەها خاڵێکی دیکەیان سەردانکردنی هەرێک لە بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی بۆ ئەوەی کا پرۆژەیەکی یەکێتی نیشتیمانی کوردستان یاخود پرۆژەیەکی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی هەیە بیگەێنن بە هەرێک لە بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامیەوە دوابەدوای ئەوەی کە دوێنێ یەکێتی سەردانی شاندێکێتیەتی سەردانی بزوتنەوەی گۆڕانی کرد لەگەڵ بزوتنەوەی گۆڕاندا کۆبووە و پاکێجێکی حەوت خاڵیاندا بە بزوتنەوەی گۆڕان کە دیارترینیان پرسی کاراکردنەوەی پەرلەمانی کوردستانە بە زووترین کات و هەروەها ئەنجامدانی ڕفراندۆمە لە کات و ساتی خۆی و کۆمەڵێک خاڵی دیکە و دوابەدوای ئەوەش بزوتنەوەی گۆڕان کە باسی لەوە کرد کە لەگەڵ بەشێک لە خاڵەکانی ئەنجومەنی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و بووە بڕیارەکە بزوتنەوەی گۆڕان لە ڕۆژانی داهاتوودا جڤاتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان کۆب بێتەوە و وەڵامی پاکێجە حەوت خاڵەکە یەکێتی نیشتیمانی کوردستان بدەنەوە بە مەبەستی کاراکردنەوەی پەرلەمان و تەواوی کێشە چارە سەرنەکراوەکانی نێوان لایەنە سیاسیەکانی باشووری کوردستان و هەر لەو چوارچێوەیەدا ئەمڕۆ یەکێتی نیشتیمانی کوردستان وەفدێکی یەکێتی سەردانی کۆمەڵی ئیسلامی دەکات بە هەمان شێوە پاکێجە حەوت خاڵەکەی ئەنجومەنی سەرکردایەتی دەگەێنن بە کۆمەڵی ئیسلامی من ئێستا میوانێکم لەگەڵایە ئەویش ئەنوەر حوسێن ئەندامی مەکتەبی ڕاگەیاندنی یەکێتی نیشتیمانی کوردستانە ئەمەوێت لە زاری ئەوە بزانم کە ئەمڕۆ لە کۆبوونەوەکەی یەکێتی و کۆمەڵ چی دەگوزەرێ و وەڵامی لایەنەکان چی بۆ یەکێتی نیشتیمانی کوردستان سڵاوەتێ بێ کاک ئەنوەر ئەمڕۆ یەکێتی سەردانی کۆمەڵی ئیسلامی دەکات و دوێنێش سەردانی بزوتنەوەی گۆڕانی کردووە لە کۆبوونەوەکە ئەمڕۆ چی باز دەکرێ زۆر سپاس هەم ئەو کۆبوونەوەی دوێنێ لەگەڵ بزوتنەوەی گۆڕان و هەم کۆبوونەوەی ئەمڕۆ لەگەڵ کۆمەڵی ئیسلامی یەکێتی نیشتیمانی کوردستان پاکێزێکی حەوخاڵی پێشکەش کردووە کە پێکاتووە لە ئاساییکردنەوە و کاراکردنەوەی پەرلەمان و بڕیاردان لە سەر کۆتایی هێنان بە پاشکەوتی موچە و وەگەڕانەوەی ئەو موچەیە کە لە ڕابردوو فەوتاوە و متمانە بەخشین بە ئەنجومەنی باڵای گاز و نەوت لە هەرێمی کوردستان سەر لەلایەن پەرلەمانەوە و متمانە بەخشین بە دەستوری هەرێمی کوردستان سەر لە نوێ و مەسلەی ڕاپرسی و ڕیفراندۆم و سەر لە نوێ هەمووارکردنەوەی یاسای سەرۆکایەتی ژمارەیەکی ساڵی 2005 هەموو ئەو پاکێزانە هەموو داخوازیەکان و خواستەکانی بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی تیا بەرجەستە بووە و ئەم پاکێزە حەوخاڵی یەکێتی نیشتیمانی کوردستان تسەوری من ڕەنگە ڕۆڵی گەورەی هەبێت لەوەی کە هەریەکە لە بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی لە ئاساییکردنەوە و کاراکردنەوەی پەرلەمان بەشداری بکەن چونکە وەکوتم هەموو خواستەکان یوانیت وە لایەکی تریشەوە ئەو نەخشە ڕێگایی کە پێشتر پێشکەشی پارتی دیموکراتی کوردستانی کردووە ئەوەش واکەکە لەو بارەیەشەوە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان بگەنە سیغە و فۆرمەڵەیەکی تازە حاصل هەلدوو پاکێجەکەی یەکێتی نیشتیمانی کوردستان ڕۆڵی گەورەی هەیە هەم لە ئاساییکردنە و کاراکردنەوەی پەرلەمان و هەم لە مەسەلەی ڕاپرسی و ڕیفراندۆم و ئەو دانیشتنی ئەمڕۆش لەگەڵ کۆمەڵی ئیسلامی دوای ئەوی کە دوو وەفدی یەکێتی نیشتیمانی کوردستان بە سەرپەرشتی بە ڕێزان جەنابی کاک شۆڕ ئیسماعیل و کاک سەعدی ئەحمەد پیرە سەردانی هەردوو لایەن کردووە تسەوری من خۆشتان بینیتان دوێنێ بزوتنەوەی گۆڕان لە لێدوانێکی ڕۆژنامەنووسیا دوای کۆبوونەوەکە ویان ڕاگەیان کە ئەوان زۆر گەشتبینن بە ئەو دانیشتنانە و بەشێکی زۆری خواستەکانی ئەوان لەلایەن پاکێجەکەی یەکێتی نیشتیمانی کوردستانەوە پەنجەی خراوەتە سەر و پێم وایە دوێنێش بە ڕێز مامۆستا عەلی باپیر ڕایگەیاندە بوو کە ئەوان چاوەڕێی ئەوەن یا با بڵێم ئەوان چاوەڕێی ئەواکەن کە پەرلەمان بە جۆرێک کاراوکرێتەوە کە بەکارەکانی خۆی هەڵسێ و لەو پاکێجەی کە یەکێتی نیشتیمانی کوردستان پێشکەشی کردووە هەموو خواستەکانی ئەو دوو هێزە سیاسی و هێزەکانی تریش دێتەتی ئێوە تاکەی چاوەڕوانی بزوتنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی ئەکەن بۆ ئەوی وەڵامتان بدەنەوە تا پەرلەمانی کوردستان وەکو خۆت و بە زووترین کات کارە خۆی لە ڕاستیە یەکێتی نیشتیمانی کوردستان تسەوری من هەوڵەکانی خۆی بەردەوام بووە و ئەمەوە بڵێم لە ڕابردوودا یەکێتی نیشتیمانی کوردستان ئامادە نەبوو وەزیرەکانی بزوتنەوەی گۆڕان و لایەنەکانی تر بەرگرێ و سەرۆکایەتی پەرلەمانی کاران نەکردەوە و تەنانەت کەسکتێری پەرلەمان ئیستیقاقی خۆی بۆ لە ڕابردوودایەتی کۆمەڵی ئیسلامی تا ئێستا بۆ فۆرمەڵەی ئامادەیە و ئێستاش ئەم پاکێجەی یەکێتی نیشتیمانی کوردستان بە تەسەوری من بەرپرسیارەتیەکی تاریخی و ئەخلاقی و سیاسی و نیشتیمانی نەتەوەی لەسەر خۆی جێبەجێ کردووە بۆی کە ئەم هێزانە هەمیان بتوان بەشداری بکەن و ئەوەی کە تەحسین حاسڵە ینی لە ڕابردوشتا
واب بریار بوله دوانزه با سینزی آب پارلمان کار بکریت و کاری دوخت نکش شیر و بوک امده هزار سیاسیش بج داری بکن نامالی کوی یک بریده و کاتی خویل سد دعایی که تین اجتماعی کردسانه و کرده و هل سد دعایی که تین اجتماعیش دو آخر بایی که او هزانه بج داری پیاب کن و استاج با تصوری من ام هولانه یکی تی و هزکم که به آکام نابه امده هزار سیاسیا لپانزه با بیستی ایلول کواب بریار پارلمان کار بکریت و بریاری گرین لسر کردن یا نکردن تأخیر کردن یا برداومی مسئله رابرسی و ریفرندوم بدري به تصوری من ام دو هزه بشداری اکن و بما او پروسه دیبلوماسی هولا دیبلوماسی ایشی تیخ سویتی گر سرکوتو بی اگر نین پیاشو اوان کامل اسلامی زود نوی گران پارلمان هر کارا کرتوا ببی اوان؟ اکویت سر یک دو خالی گرین یکی انا و یک آیا او نقش رگایی که تیش ها چند پارتی دیموکراتی کردوسان آمده التزامی پیوکا و جیب جیب که و لگل وشا مسئله راپرسی و ریفراندوم مسئله یکی نشتیمانی و نتوییه و پیما یکی نشتیمانی کسان پشتیمانی لیکا بلا او یکی لیر جی سرنجا و یکا بسنوی گوران و پیما کمال اسلامیش دعای میکانیزم مکن اوش به هوی او قیران سیاسی نیوان او دو هزو پارتی دیموکراتی کردوسان یعنی بونی استقام متمانه لنی و به تعبیتی که لعنت پارتی دموکرات فسانه و پارلمان رابر دو داخله. وی میکانیزم کن دوای میکانیزم کن بازی بازی کنی. انجینا مبدئیاً آوان لگال او پاکیزی یکی نیست معنی کسان. بعد سواری من میکانیزم کن بریتی لاتی. باشترین میکانیزم وی که بونم نه پارلمان کاره بکری تو. بوی که بسنوی قرآن و کمال اسلامی و هزکانی تریش خواسته کنی انجام بازی کن. یعنی بونم هر سبین اگه پارلمان کاره بکری تو. سروکی پارلمان اتوانه به دنگی 59 دنگ که اکثریتی ناو پارلمان کوسانه همو او یاسانه او پاکیزه حو خالی که اند دنگ دو جیب جیب که وطن ان پی ام وای پارتی دموکرات کوسانه دنگ بوده دوهم میکانیزم به تصوری من او یکا سل نیه هیزه سیاسی کان لسر میزی کی گفتگو دانشن یعنی لانی کم بو دانشنی یکم کو دانشنی کی دوستانه او اشتوایی بیر پنجان و با اما میکانیزم به تصوری من میکانیزم یاسایی کی بو میکانیزم سیاسی کی یا میکانیزم حزبی کی او یکا به تصوری من پارتی دموکراتیک کوسانو برز برزانی داوای لێ بردن کە لەوەی کە لە ڕابردوو ڕووی داوە و تەنان سەردانی بارگەکانی شایم کن بە تصوری من ئەوە ڕەنگە کۆی ئەو بەسەڵەکە بتوێنێتەوە و گۆڕان و کۆمەڵیش گرنگە کە ئەو هەموو ئیمکە هەوڵەی کە یەکێتی نیشتیمانی کوردستان لە ماوەی یەک ساڵی ڕابردوو داوێتی ڕێز لەو هەوڵانە بگرن کە بەبێ ئەوان پەرلەمانی کارە نەکردوتەوە بەشداری نەکردووە و چاوەڕوانی زۆری کردووە و تەنان هەمیشە هەوڵی خاوبوونەوەی گرژیەکانی نێوانە و هێزە سیاسیانەی داوە و مەترسی گەورەش لەسەر هەرێمی کوردستان هەیە بە تصوری من یعنی بۆنم نە گۆڕان و کۆمەڵ لە کاتێکا کە مەترسی لەسەر هەرێمی کوردستان بێ چییە کەن خۆ بێ بەشداری بکەن خۆ بێ پشتیوانی لە خەڵک بکەن بۆیە بە تصوری من یعنی ئەم پاکێجا لەگەڵ ئەو نەخشە ڕێگایی کە پێشکەشی پارتی دیموکراتی کوردستانی کردووە من ئومێد دەکەم کە ببێتە توانەوەی کۆی بە سەڵەکی سیاسی نێوان هێزە سیاسیەکان دوا پرسیارم ئەوەیە لەگەڵ پارتی دیموکراتی کوردستاندا کۆبنەوە بکەم بە هەمان شێوە لەگەڵ گۆڕان و کۆمەڵدا کۆبنەوە ئێمە نەخشە ڕێگای خۆمان پێشکەشی پارتی دیموکراتی کوردستان کردووە ئەوانە نەبێ لەو بارەیە وڵام دەنەوە و پێم وایە گرفتەکانی نێوانی چێتی و پارتی بەشێکی زۆری چارەسەر کراوە و گرفتەکە بە تسەوری من گرفتێکی یەکێتی نیشتیمانی کوردستان هەیەتی ئەو بەستەڵەکە بەستووی نێوان پارتی دیموکراتی کوردستان و کۆمەڵ و گۆڕانەکە یەکێتی نیشتیمانی کوردستان ئەوێ بیتوێنێتەوە ئەگەر نا یەکێتی و پارتی لەسەر زۆر خاڵی هاوبەشن ڕەغمی ئەوە یەکێتی نیشتیمانی کوردستان لەو پاکێجەی کە هەیەتی گلەی زۆری لە پارتی دیموکراتی کوردستان هەیە یعنی بۆ نمونە یەکێتیش پێی وایە کاراکردنەوەی پارلەمان پێویستە ئەو بەرپرسیارەتی لەسەر شانی پارتی دیموکراتی کوردستانە لە ڕووی تاریخیەوە کە پەرلەمانی داخستووە کە فشاری لەسەر هێزە سیاسیەکان دروست کردووە لەسەر ئەوە گرفتی یعنی مەسەلەی استیقاقی انتخابی و ئەو توافقە سیاسی لە بین یەکێتی و پارتی هەیە پارتی دیموکراتی کوردستان بە ئەرکی خۆی هەڵنەساوە و لەگەڵ ئەوەشا بۆ نمونە یەکێتی نیشتیمانی کوردستان وەکو ئەرکێکی نیشتی وەکو هێزێکی سیاسی گرنگ لە هەرێمی کوردستانە وەکو حکومڕانێک بۆیە پێی وایە ئەبێ لەم پرۆسە سیاسیەیە لەم وەزعە چارەنووسازەیە و لەو مەترسیانەی کە داعش دروستی کردو لەو مەترسیانەی کە وڵاتانی ئیقلیمی یەکەن پێویستە هێزە سیاسیەکان یەکی گرتوو بن بە تایبەتی کە یەکێتی و پارتی بەرپرسیارەتی زۆرتریان لەسەر شانە بە تسەوری من ئەگەر پەرلەمان کارا بکرێتەوە ئەم پاکێزە جێبەجێ بکرێ و بۆ نمونە داواکانی بیستنەوەی گۆڕان و کۆمەڵی ئیسلامی کە جیاجێ یەکرێتەوە و پارتی دیموکراتی کوردستانیش ئەبێ مرونەت و نەرمی زۆرتر بنوێنێ ئەبێ تۆلەرانسی زۆرتری هەبێ لە بەرامبەر هێزە سیاسیانە بۆ سەرکەوتنی پرۆسی سیاسی بەڵام منە گەڕێم بۆ لای ئێوە هەڵبەتە وەکو ئاماژەم پێدا کە ئەمڕۆ یەکێتی نیشتیمانی کوردستان و کۆمەڵی ئیسلامی کۆ دەبنەوە لە بارەگای کۆمەڵی ئیسلامی و وا بڕیارە کۆبنەوەکە کاتژمێر دەبێ و شاندی یەکێتی بە سەرپەرشتی بە سەرۆکایەتی شۆرش اسماعیل دەبێت کە ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ چەند ئەندام
مكتب اندامي سكرياتيه كيتي نشماني كردستان وامرو سرداني كومول اسلامي دكن ودوابريار لا كومول اسلامي وردغرين ولا قال دوابريار لا قال بزوتنوي غوران بو اويكا بمنزي كانا برلماني كردستان كارا بكريتوا سباس ديار جمال پیام نره کردستان 24 لسلیمانیه.